بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على محمد وعلى آله وصحبه أجمعين. لەوانەکانی الفصل بين النفس والعقل، جیاوازی لە نێوان دەروون و ژیری. لە دوای پێشەکی گەشتینە سەر بابەتی حقیقة النفس والعقل، واتە دەروون چییە و ژیری چییە. کەوتێ حقیقەتی شەی، واتە ئەو شتە لە چی پێکاتوە، جیاوازی چیە لەگەڵ شتەکانی ترە. وتێ حقیقة الماء یعنی ئاو چییە، حقیقة النار ئاگر چییە، حقیقة الإنسان مرۆڤ چییە. دیارە مرۆڤێکی ئەمەی بینین چەند ئەندامێکی دیاری هەیە، ئەمە سەرە، دەسە، قاچە، چاوە، گوێیە. وەک چۆن لە چەند ئەندامێکی ئاشکرا و دیار پێکاتەوە، بێگومان چەند واتایەکی تێدایە کە جیاوازە. یەک واتا نییە کە بەس بۆ واتا بڕوات و بە قسەی بکات و یا هەرچی وت بیکات و وتی ئەو شتەمەکە وازی لێبێنێ، نا، چەند واتایەکی چی هەیە جیاوازی تێدایە. لەبەرەوە ئەم مرۆڤە جاروایە شتێکی حەز لێ ڕقی لە شتێکی ترە، جارواش هەر لایەک شتە هەردوو لایەنەکە کۆ بێتەوانێ، حەزشی بۆی هەیە و بە ئەندازێک ڕقیشی لێیەتی، خۆشی شێوێ ڕقیشی لێیەتی، لێ ڕازێ و لێشی تووڕەیە. ئەمە یەکەندێ لە فەیلەسوفەکان ناوێ بن بە الذات المنقسمە، واتە ئەو دەروونەی کە دابەش بووە لە نێوان ویستنی بۆ شتەکان، نەویستنی، خۆشەویستی، ڕقلێبوونی. بۆیە دەڵێ يتفق أهل المعرفة، زانایان ئەوانەی کە شارەزان یەکدەنگن یەکڕان، أن الإنسان كما أنه مركب من أعضاء مشاهدة، مرۆڤ وەکو چەند پێکهاتووە لە چەند ئەندامێکی دیار، فإنه مركب من معاني غير مشاهدة، لە چەند واتایەکیش پێکهاتووە کە نابینرێ. وتمان خۆشەویستیە، ڕقلێبوونە، ئەوانێ ئەو بۆ جۆرە. وأنه ليس مكونا من معنى واحد، پێک نهاتووە لێک واتاش ئەم مرۆڤە بەسەن بەس خۆشەویستی بێ، بەس بە خۆشەویستی بتوانێ ژیان کات، یا بەس بە ڕقلێبوون بتوانێ ژیان کات. يأتمر بأمره وينتهي بنهيه، بەس بەو تەنیا واتایە فرمانەکە جێبەجێ کات، بە قسەی بکات و هەر کاتێ نەهی لێ کرد و ڕێگری لێ کرد لێ دوورکەوێتەوانێ. وإنما دوافع إلى إرادتي، پاڵنەرەکانی بۆ ویستی بۆ شتێک، دیارە ویستیش لە ژیری و لە چی پێکاتوە؟ لە دەروون پێکاتوە، لە نەفس و عەقل پێکاتوە. بەڵام چی وای لێ ئەکا کە پاڵنەرەکانی چیە بۆ ویستی بۆ شتێک؟ ئەڵێ وإنما دوافع إلى الإرادة ناتجة عن أشياء مختلفة فيه، پاڵنەرەکانی بۆ ئەوی کە ویستی شتێکی هەبێت، ئیتر ئایا ویستەکە لایەنی دەروون بێ یاخود لایەنی ژیرین بێ، لە چیەوە پەیا بووە؟ لە چەند شتێکی جیاواز کە لەم مرۆڤەدایە. قد تتفق على شيء، ئەو شتە جیاوازانە جارە یەکەگرن لەسەر شتێک، وقد تختلف على شيء آخر، جیاواز لە شتێکی تردا، وقد تختلف وتتفق على شيء، هەر لە یەک شتە جیاواز شن و یەک شەگرنەوە تێدا. بۆ مرۆڤێکە نەخۆشەکەوێت چه شروبێکە خوا کە تاڵە یا دەرمانێک خوا کە تاڵە، ئەمە لێ کاتا ڕقیشی لێتی و حەزشی پێیەتی، حەزی پێیەتی لەو ڕوانێکە چارەسەری خۆی لەم دەرمانە تاڵەدا دەبینێ، ڕقیشیەتی لەو ڕوانێکە چیەکە تاڵە. بەڵام ئەو کاتە ويختلف مقدار ميل إليه، جیاوازە ئەندازەی مێلکردن بۆ لای منداڵ نازانێ بۆ چەند قازانجی لەوەدایە کە ئەم شروبە تاڵە بخوا، ئێوێ نەیخوا، مەیلی بەلای چیە نەخواردنەکەیەتی لەبەر ئەو تاڵەی کە تێیەتی. بەڵام ئەو کەسێک کە گەورەیە ئەزانێ قازانجەکەی زیاتر تێدایە، مەیلی بەلای چیدایە خواردنەوەیەتی با تاڵیش بێ. بۆیە دەڵێ فێمتە کەوابێ ويختلف مقدار ميل إليه، جیاوازە ئەندازەی ویست بۆ لای ئەو شتە. فيمتزج في الإنسان، تێکەڵە بێ لە مرۆڤدا حب وكره، خۆشەویستی لە بۆ شتێ و ڕقلێبوون بۆ شتێ، ورضا وغضب، لە شتێ ڕازێ و لە شتێ تووڕەیە، وخوف ئەترسێ، وأمن ئاسایشی تێدایە، وضيق دڵی تەسک بۆ تۆ بەرامبەر شتێک ناڕەحەتە، وانشراح دڵی بۆ هەندە شت ئەکرێتەوانێ. بەپێی چی؟ بحسب ما يوجد في تلك الدوافع، بەپێی ئەوەی کە هەیە لەو پاڵنەرانەدا من ميول وحقائق، لە ڕاستی و مەیلەکان، بەپێی مەیلەکان ئەگۆڕێ، بەپێی حەقیقەتی شتەکان ئەگۆڕێ. بەڵێ وتوان مەسەن مەیلەکان ئەگۆڕێ، پاڵنەرەکە چییە بۆ نمونە؟ یعنی چۆن في تلك الدوافع، دافعی هەیە بۆ چارەسەر، مەیلی زیاتر بەلای خواردنەوەدایە، دافعی نییە مەسەن بۆ چارەسەر، مەیلی بەلای نەخواردنەوە هەیە. وربما يسميه بعض الفلاسفة، هەندێک لە فەیلەسوفەکان ئەم حاڵەی مرۆڤ کە لە چەند واتایەک پێکاتوە، جاری وایە ڕقی لە شتێکە و خوشتێکی خۆشەوێ لێ کاتە، بە چی ناوی بردووە؟ بالذات المنقسمة، بە ذاتی دابەش بوو. مرۆڤێکە کە حەقەتەکەی ذاتەکەی چێ دابەش بووە. وإرادة الإنسان، بەڵام ویستی مرۆڤ مركبة من نفس وعقل، پێکاتوە لە چی؟ وەوتمان ویستی مرۆڤیش پێکاتوە لە دەروون لەگەڵ ژیریە. لەبەرێ لەم قسەیەم تێبگەن، ئەم دەروون و ژیرۆک و چی وایە؟ وەکو دوو پەرداخوایە. ئەم دوو پەرداخە ڕاستە پەرداخەکان جیاوازن. بەڵام مەرجی ئەوەی کە تیاندایە جیاواز بێ. بۆ نا هەردوو پەرداخەکە ئاوی تێدایە، ئەشکرە جیاواز بێ، ئەم پەرداخیان شەربەتی تێدایە، ئەو پەرداخیان ئاوی تێدایە. بۆیە دەڵێ وكل واحد منهما، هەرێکە لە ژیری و لە دەروون و لە ژیری، وعاء لمعان معينة، واتە زەرفێکن دەفرێکن بۆ چەند واتایەکی تایبەت کە دوای باسەکەی نەموی بە تەفسیل ان شاء الله تعالی. جاڵێ وانفصالهما في الاحتواء، ئەوەی کە جیاوازن لە لەخۆگردندا، یعنی یەکە و دەفرێکی جیاوازە، لا يعني أنهما يختلفان في محتواهما من كل وجه، معنای ئەوە نییە کە جیاوازن لەوەی کە تیایاندایە لە هەموو ڕێکەوانێ، دوو پەرداخی جیاوازە بەڵام هەر ئاوی تێدایە. فقد يكون المحتوى في النفس والعقل واحدا، جاری وا هەیە ئەوەی لەناو دەروون و لەناو ژیریشا یەک شتە، هەم ژیری بانتەکا بۆ شتە، دەروونیش بانتەکا بۆ شتە، بەڵام ولكن الدوافع عليه مختلفة، پاڵنەرەکان بۆ شتە جیاوازە. چۆن ئێستا دوو دەفتەر دووکی ئاوە، کەسێکیان تینوێتی ئاوە خواتەوانە، کەسێک قساکە لە بەرەی قورگی ئەزێتی پێ نەگا، ئەڵێ با قورگم تەڕ بێ. پاڵنەرەکان جیاوازە بۆ لأن المكاسب مختلفة، ئەنجامەکان قازانجەکان لێ جیاوازە. مادەم قازانج و مەکسەب و دەستکەوتەکان جیاواز بێ، فاختلفت الدوافع، دیارە پاڵنەرەکانیش جیاوازە. بزانین دەروون پەرداخی چییە و دەفرە بۆچی، ئەی ژیری دەفرە بۆچی؟ ئەڵێ والنفس وعاء للرغبات والشهوات، دیارە دەروون دەفرێکە لە حەز و ئارەزواتەکانی تیا کۆ بێتەوانی، والميول ئەوەی کە مەیل بۆ شتەکان، وتقبل الأعراض، ئارازش قبوڵەکە دەروون چۆن دڵخۆشە بێ، یعنی ئەو هەست و شتانی کە دێ بەسەریدا، ئەوەی شەڵا بە تەفسیل هەمووی ئەخوێنین، وەکو دڵخۆشی، وەکو خەفەت، وەکو پەلەکردن. بەڵام عقل والعقل ژیری وعاء للعلم والمعارف والتجارب، نا زەرفی چییە؟ زانستە، معریفە و ناسینی شتەکانە و ئەزموونەکانە. هەرێکە لەمانەش دیارە پاڵنەری خۆی هەیە، وكل واحد منهما، هەرێکە لە دەروون و لە ژیری له دوافعه، پاڵنەری خۆی هەیە. و مادە پاڵنەرەکان جیاوازن، ئەوەی واکە کە لایەنی دەروون زاڵ بێ یا لایەنی ژیری زاڵ بێ، ومن ثم غايات و ئامانجەکانی جیاوازن. ويسمي بعض الفلاسفة ذلك بتناقض الاختيار، هەندێک لە فەیلەسوفەکان ئەمە ناوەبەن بەچی؟ بە دژبەیەکی هەڵبژاردە. کەسێکە حەزی بە شتێکە، ئارەزووی زۆر زۆر بۆکە، ئەوێ ئەوە اختیارکە، لەو لاوە عقل دەستێک دێڵێ نە ئەمە بە کەڵک نایە، ڕاستە ئێستا لەوانەیە سوودێ ببینی ئەم شەهوەت و ئارەزوو بەدەستخەی، بەڵام عاقیبەتەکەی باش نابێ. لێرە ئەکەوێتە دژبەیەکیەکەوە، نازانە کامیان چێکە کامیان هەڵبژێرێ. تر ئەگەر عقلی بەهێز بێ لایەنی عقلەکە زاڵەکە، ئەگەر دەرونی بەهێز بێت دەرونەکە بەسەر ژیرەکە چێ بێ زاڵە بێ. ئەگەر ئەڵێ بۆیە دەڵێ چی؟ وإذا حسم الإنسان اختياره بترجيح رأي على رأي، ئەگەر بیبڕێنێتەوانێ مرۆڤ هەڵبژاردنەکەی بە پارسەنگدانی ڕایەک بەسەر ڕایەک تر، ینی بەڵێ ئەگاتە ئەو ئەنجامەی کە ئەمە هەڵبژێرم، بەڵام لەگەڵەوەشە لە سیاسە نییە. وجد في نفسه لە دەروونیا هەر ئەمێنێتەوانێ بقية پاشماوەیەک من مخالفة وتردد، لە پێچەوانەی بڕیاری کە هەڵی بژاردووە لە دوودڵی ئەمە بکەم یاخود ئەوە نەکەم. وذلك من بقايا القناعة الضعيفة، ئەمەش لە پاشماوەکانی قنیات و قەناعەتکردنێکی لاوازە. ینی ئەو ئەگەر قەناعەتەکە بە قوت و بەهێز وایە ئەوەی هەڵبژارد، بەڵام هی لاوازەکە شەر چییە؟ هەر بەشی خۆی کاریگەری ئەمێنێتەوانێ. جا تا چەند لاواز و بەهێز بێ ئەوەنە کاریگەری ئەکا لەسەر ئەم کەسە دروستەکە لەوەی کە لە دوودڵی ئەم کەسە وتؤثر کاریگەریە في ترددی لە لە چی؟ لە دوودڵی ئەم کەسە وتشكله بحسب قوتها، واروها ئەم تەڕەدودە پێکێنێ لەم کەسەدا بەبێ بەهێزی ئەو قەناعەتەی کە ماوەتەوانێ. ومنهم من يسمي تلك الاعتراضات في النفس، هەندێک ئەو ڕەخنانەی کە لە دەرووندایە ناوی ئەبا بالأشباح بە تارمایی، ناوی ئەبا بەچی؟ بە تەرمایی لە چی؟ لە عەقڵدا، لە ژیریە. زۆر چاکە بۆ لەبەری ئەو ڕەخنانەی کە ژیری ئەیگرێەوە قەناعەت ناکا، وەکو تارماییەک وایە و کاریگەری هەیە لەسەر چی؟ لەسەر دەروون. ومنهم من قسم النفس إلى أجزاء، هەندێک لە دەروون چەند لە چەند بەشێک پێکهاتووە. والذين قسموها، ئەوانەشی کاڵێن دەروون چەند بەشێکە، اختلفوا في حقيقة تقسيمها، لە چۆنێتی دابەشکردنی نەفس و دەروون جیاوازیان هەیە. ئایا بەش بەشی جیاوازن؟ وەنە دەست چاو ئاوا دەروونی چەند بەشێکی جیاوازی هەیە. هل هو إلى أجزاء چەند بەشێکی هەیە، أو إلى قوى فحسب، نا یەک بەشە یەک جزء بەڵام هێزەکانی جیاوازە. بحيث إنها جزء واحد یەک بەشە بەڵام ولكن فيه قوى متعددة چەند هێزێکی جیاوازی تێدایە. سەبۆنە چاو ئەندامەکە و جزءەکەیە بەڵام هێزی چی تێدا؟ بینینی تێدایە. باشە ئاگر بۆ نە لێ کاتە هێزی چی تێدایە؟ گەرمکردنەوە وەرا ڕووناکردنەوە. ئایا دەروونیش بۆ جۆرێ هەر یەک شتە؟ هێزەکانی جیاوازن یان نا هەر چەند بەشەکن هەر بەشە و ئیشەکەکە. ئەمە خلافی تێدایە. ومنهم من جعل النفس ئەوە لە بابەتی لە علمی نفس و علمی نفسی فەلسەفی و ئەو بابەتانەیە زیاتر ڕوون کراوەتەوانێ. ومنهم من جعل النفس والعقل جزءا واحدا هەنەکە دەڵێن هەر یەک شتە، ژیری و دەروونیش هەر یەک بەشە. بەڵام ولكن لكل واحد منهما هەر یەکێک لە دەروون و هەروە لە ژیری في ذلك الجزء لەو بەشەدا قوى مختلفة ومتعددة چەند هێزێکی جیاوازی هەیە. كما أورد ذلك ابن رشد، ابن رشد لە باسی نفسە کە کتێبێکی فەلسەفەیە لێدا ئەم بابەتانەی هێناوە. ومنهم من عجز عن تعريف العقل هەندێک بێت دەسە سان وەساوە توتی ناتوانین پێناسەی ژیری بکەین. ومنهم من عجز في تعريف العقل في نفسه خودی ژیری چییە؟ یعنی خودی ژیری ناتوانین پێ بگەین چیە وەکو ڕۆح، بەڵام بە کردارەکان نتوانین پێ بگەین. وجعل تعريفه بكون وجعل تعريفه يكون بأفعاله وتوتي پێناسەکەی بۆ جۆرەیە بە کارەکانی ژیری، ژیری چی کارەکە ئەنجامەدا ئەتوانین بەوە پێناسی بکەین. وبما يصدر عنه فحسب ئەوەی کە لێوەی دەردەچێ وەکو حارسی محاسبی کتێبێکی مائية العقل، مائية واتە حقیقەت و ڕاستێتی ژیری چییە. وكلام الفلاسفة القدماء فلاسفە کۆنەکان وەکو هێرقلیتس، میلیسیۆس، ئەنکساگوراس، ئەنبادوقلیس، دیمۆقریتۆس، ئەفلاتۆن، دیۆجانیس، ئەرستۆ، ئیسلامەکانیش وەکو فارابی، مەسکەوەی، ئیبن سینا، غەزالی، ئیبن باجە، ئیبن ڕوشد، لە نەساراش ئیسحاقی کوڕی حونەین، متأخرینیش ئەوەی کە ئەوروپیەکان ڕینە دیکارت، فرۆید، گاستۆن باشلار، هەموو ئەمانە وغيرهم ممن تكلم في النفس والعقل کە قسەیان کردووە لەبارەی دەروون و لەبارەی ژیریوانێک كلام كثير قسەیان زۆر کردووە، مختلف هەندێکی جیاوازە لە یەکتر و متشابه هەندێکی یەکەگرێتەوانێ. وكثير منهم بەڵام زۆرێک ئەگەر ورد بیتۆ لێی مختلف في اللفظ متفق في المعنى لە دەربڕینیان جیاوازە بەڵام لە واتای یەک شتە. لأن كل واحد منهم هەرێکێ لەم فەیلەسوفانە يتكلم بما انتهى إليه من تجربة بەو ئەزمونە قساکە کە پێی گەشتووە. ويفسر النفس والعقل من وجه يواجه ويراه بە جۆرێ دەروون لێکەیاتەوە ژیری لێکەیاتەوانێ کە خۆی مامەڵەی لەگەڵاکە ئەی بینێ کابێ ڕاستە. وربما فسر بعضهم العقل بالنفس هەندێکیان ژیری بە دەروون لێکەیەنەوانێ. وفسر نفسهم هەندێکیان لێکەیاتەوە دەروون هەر بە ژیریە بەچی دەروون بە ژیری لێکەیاتەوە. بەڵام جیاوازیانە واختلفوا في المحرك لإرادة الإنسان والآمر له ئایا چییە ویستی مرۆڤە جوڵێنە کامیانە؟ ئایا ژیریە یاخود چییە یاخود دەروونە؟ یا ئەگە بڵێن یەکێکە چی وا لە مرۆڤەکە کە ویستی بۆ ئەم شتە هەیە بۆ ئەو شتە نییە وای لێ کام کارە بکا و کارە نەکا. ئەڵێ اجتماع إرادتين في الإنسان جارە دوو ویست لە مرۆڤێکا کۆ بێتەوانێ. ومع كل تباين في تعيين النفس والعقل ومكانهما لەگەڵ ئەو جیاوازێک زۆرەی لە دیاریکردنی دەروون و ژیری هەیە و شوێنیشیان لەکوێدایە ومقدار الاشتراك والاختلاف بينهما ئەندازەی هاوبەشی و جیاوازی لە نێوانیانە، بەڵام لە ڕاستیە فإنه لا يختلف أن الإنسان لا تجتمع فيه إرادة واحدة في كل شيء جیاوازی لەوەدا نییە کە مرۆڤ تێیدا کۆ نابێتەوە یەک ویست، بەڵام ئەم یەک ویستە لە هەموو ڕوێکوانە چی بێت؟ ینی چۆمەڵی جیاواز بێت، هەموو یەک ڕوو هەموو شتێکی دژبەیەکی تێدا کۆ بێتەوانە شتیوان ناکرێت. أن الإنسان لا تسم في إرادة واحدة في كل شيء ویستی بۆ هەموو شتێکە بێ، ینی لێک ڕوانێ مەسەن حەزی بە شتێکش بێت و ڕقشی لێ بێ شتێ بکات و لێشی دوورکەوێتەوانێ. وأن القوة الواحدة منه في كل جزء یەک هێز تێیدا لە هەر بەشێکدا کۆ نابێتەوە تێیدا المتناقضات و شتە دژبەیەکەکان تجاه الشيء الواحد لە بەرامبەر شتە في الزمن والمكان الواحد لە کە کات و شوێن یەک بێت ناکرین بۆنە لە یەک کاتە یەک کاتە چیش بێت بتەوێت داشیشیت و هەستی مەسەلەن یەک لێک ڕۆژەوانێ لێک جیەتی شەوانێ یان جێتەکەی جیاواز بێت ئاوا بۆ نە لێک کاتە ناتێت چاش خۆی تۆ نەشی خۆیتەوانێ، بەڵام لەوانەیە لە دوو ڕوانەیە کۆ بێتەوانێ لەو ڕوانەکە حەز پێێتی مێشکی ئیسراحەت پێدا ئەوە چییە ئەتێبی خۆیتەوانێ، بەڵام لەو ڕوانێکە لەوانەیە گیانت تەڕ نەبێت و پێویستە بە شوێنی تر نەبێ حەز نەکەی، ئەمە دوو جێتی جیاواز و بەڵام لێک ڕوانێ لێک کاتە لێک ساتە ناکرێشتیوە. بۆ نە ئایا لێک کاتە بۆ نمونە مرۆڤێک لێک کاتە زیندوش بێت و مردوش بێت داشش بێت و بە پێوەش بوو بێت ناکرێ، ئەمیش ئاوایە. ئەڵێ لأن ذلك عيب في الخلق ئەگەر بۆ جۆرە بێ ئەو بەڕاستی تەندروست نییە. وە چۆن بۆنە چاو ئەگەر یەک بەچی ببینێ بە دوو ببینێ ئەوە عیبێکە لە خلقەیە لە دروستکردندا، ینی نقصانیە. ومحال محاڵە أن يجعل الله أصل الخلق عليه خوای گەورە بنچینەی دروستکردن. بەو جۆرە دروست کات. ینی لە یەک کاتا، لە یەک کات و لە یەک شوێن و لە یەک ڕوانێ شتە دژبێکەکانی تێدا کۆ بێتەوانێ. وهو أيضا تأثير في التكليف، يعني کاریگەری لە چی؟ لە تەکلیف، یعنی کە خوای گەورە تەکلیفی لێ کردووە بە ئیمان بە شەرائع. ومحال أن ينزل الله أحكام عليها، محال خوای گەورە حکمەکانی بنێرێتە سەر دەروونێک کە ئاوا شێواو بێت. وفي الترابط والتوافق، بەڵام ئاگات بچکە پەیوەندیکی زۆر زۆر هەیە لە نێوان خوای گەورە بە جۆرێک ئەم مرۆڤی دروست کردووە لەگەڵ ئەو تەکلیفانەی کە لەسەری کردووە بگونجێت. و نوێژی لەسەر فەرز کردووە، ڕۆژی لەسەر فەرز کردووە، جیهادی لەسەر فەرز کردووە، ئەمانە لە توانای مرۆڤدا هەیە. بۆیە وفي الترابط والتوافق لە یەکدرکرد، ینی یەکگرتنەوە و گونجان لە نێوان خەڵقی مرۆڤ بە جۆرێ خوای گەورە دروستی کردووە لەگەڵ ئەو تەکلیفانانی کە لەسەر شانی داناوە، یەکگرتنێک و پەیوەستێکی زۆر، ینی پێکەبوونێک هەیە. خوای گەورە فەرمی الرحمن علم القرآن، قورآنی فێر کردووە بەڵام خلق الإنسان، پێکەوە باسەکە. کابێ فعلم القرآنی، زانستی قورآن منزل على خلق الإنسان، دابەزێنراوە لەسەر مرۆڤێکە بە جۆرێک دروست کراوە کە بگونجێ ئەو قورآنە لەسەری بۆی دابەزێنرێ وەروالی تێبگات و کردەوەی پێ بکات. والتناقض المنتفي، ئەو دژبەیەکی کە ناکرێ هەبێت في القوة الواحدة، لە یەک هێزە، كما في العنوك چواو لا يمكن أن ترى الشيء الواحد، ناکرێ یەک شت وەن ئایسە ئەم کتێبێکە لە بەردەستایە في المكان والزمان واحد، لە یەک شوێن و کاتە ومن جن واحدة، لە یەک ڕوانە بصورتين متناقضتين. ببینە ئەمە کتێب بۆ موبایلیشە شتێ چۆنە بێ، مەگەرەوە چی بێتانی وەکو یەک بە دوو ببینی یا بەش جیاواز دەگەر نەخۆش بێت. إلا إذا كان إحدى عينيه ترى شكلا، مەگەر چاوی یەک چاوی شتێک جۆرێک ببینێ، مثلا بە بازنەی ببینێ، والأخرى ترى شكلا، ئەو بە چواگۆشە ببینێ مناقضا لەو دژی ئەوە، بۆ لعلة في أحدهما، دارە چاوێکی نەخۆشە. فتنتج رؤية متناقضة لعين واحدة تشترك مع الأخرى في الرؤية في زمان واحد ومكان واحد. بینینێکی دژبەیەک پەیدا دەبێ بۆ یەک چاو کە لەگەڵ چاوەکەی تر هاوبەشە لە دیتن لە یەک کات و لە یەک شوێندا لە یەک جێدا. فهما يسميان عينا، هەردووکی پێتر چاو، بەڵام ولكنهما جزءان، یەک جزء نییە، دوو جزئی جیاوازە. ولكل واحدة منهما، هەرێکە لەم دوو جزءە قوة مختلفة، هێزێکی جیاوازی هەیە. بە بەڵگەوی کە چاوێکە گەر کوێر بێت چاوەکەی تر ئەبینێ، ئەو هێزەشیەوە هەیە ڕووی بینینە. ئەڵێ ئا بەو جۆرەشە دەروون. وهكذا هو النفس مع العقل. کەوابێ دوو شتی چین؟ دوو جزئی جیاوازن، هەرەکە و هێزێکی جیاوازی هەیە. حتى لو قلنا إنهما جزء واحد، بڵێن یەک جزئش یەک چاویشە بۆ نمونە، ولكن لكل واحد منهما قوة، هەرێکە و چیە هێزی هەیە، هێزێکی هەیە و تایبەتمەندی خۆی هەیە کە لە فەصلی داهاتوورا إن شاء الله تعالى خوێنین. والحمد لله رب العالمين.